بۆ یەکەم جار لە ڕێگەی کەناڵی ڕێگاوە چالاکوانێکی دیاری بواری ئافرەتان لە دەڤەری گەرمیان هۆشداری دەدا کە ئافرەتانی نەداری ئاوەرە لەلایەن هەندێک لە دەسەڵاتدارانی ناوچەکەوە بۆ مەبەستی تایبەتی بەکاردەهێنرێن. ئەوەی ئەبینرێ ئافرەتانی ئاوارە لە کەلار بە تایبەت ئەوانەی کە ئێستا لە ناو گەڕەکەکانن زۆر زۆر بوونەتە قوربانی حاڵەتی زۆر زۆر هەیە بە تایبەتی ئەوانەی کە قسەیان بۆ کردم راپۆرتم لەبارەوە کردووە بە تایبەتی و کەسانی کە دەسەڵاتدارن بەکاریان نەهێنن مناڵەکانیان ئەدەن بەشوو بە قوربانیەکان بڵێن ئەو ئافرەتانن کە بێدەسەڵاتن بەتایبەت ئەوانەشی کە بەکاریان هێناوە خەڵکی دەسەڵاتدارن ئەو خەڵکانەی کە بەرپرسن یاخود ئەو خەڵکانەی کە دەسەڵاتیان هەیە لە گەڕەکەکان وەکو ناتوانم بە تایبەت بڵێن بەڵام من سەوتم لایە کە ئافرەت هەیە ئەڵێ ئەو کەسێک هەیە لە گەڕەکەکە باڵا دەستە پێی وتوم ئەگەر لەگەڵمان نەبی ناچارە بم لەو خانوە دەرتکەم. بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە ئافرەتان لە دەڤەری گەرمیان نایشارێتەوە کە ئەوان بە ئاگان لە نێوەندی کەمپەکان و هاوکات لە نێوەندی ناوچە جاجیەکانی گەرمیانیشدا ئافرەتان ڕوبەڕووی کێشەی جۆربەجۆر بوونەتەوە بۆیە لە مانگی حوتەوە دەستیان کردووە بە هەڵمەتێکی هۆشیاری و تاوەکو کۆتایی ئەمساڵ بەردەوامی دەبێت. وڵا بەپێ ئامارەکانی لای ئێمە ئاماری ناوکەمپەکان لەگەڵ ئاماری دانیشتوانیشە ئەوەی کە بەدی ئەکرێت یعنی لە زیاد بوونە لە زیاد بوونە ئیتر یعنی ناسوانی بزەبت بڵێن یعنی چەند چونکە ئەوە زیاتر لە مەحاکم ئەو پرۆسەی هاوسەرگیریەکە ئەنجامەدەن ئامارەکان زیاتر لە مەحاکم دەست ئەەکەوێت. ئەگەرچی لە ئێستادا ئافرەتانی ئاوارە هاوکات ئافرەتانی نەدار لە ناوچە جاجیەکانی دەڤەری گەرمیان بە شێوەیەکی گشتی و لە شاری کەلار بە شێوەیەکی تایبەتی ڕوبەڕووی چەندین کێشەی کۆمەڵایەتی بوونەتەوە بەڵام هێشتا بە گوێرەی پێویست ڕێکخراوەکانی تایبەت بە ژنان و ئافرەتان دەنگی ناڕەزایان لێبەرز نەبووتەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.